لی پرسرایی ملبندی گرمنی یکتی نشتمانی کردستان ل خورماتو ل استودیو عبدالله بوری پرسرایی محوری خورماتوی هزکانی پیشمرگال ریهالی تلفن ول قل مندان سرتا کاک عبدالله ل جناب تو دست بیکم اگر بکرید رولی پیشمرگ بگشتی ل ازاد کردین حکانی سلیمان بگو آمری و ینجی جود و روبری بخیت رو. پێشمەرگە ڕۆڵێکی باشی هەبوو زۆر بە ئازایانە و بوێرانە پەلاماری لە دوو قۆڵەوە قۆڵی یەکەم لە مەنحەبەکەوە بەرەو قەدی سەلام و بەرەو ئیمبیزا بە سەرپەرشتی مامۆستا کەمال قۆڵی دووەم لە کوکز و یاپا بەرەو قەسەدارلی و بەرەو سلێمانبەگ بە هاوکاریش بە حەبدوڕەحمان لە دوێنێ بەیانی لە سەعات چوار و نیو هەڵمەتەکە دەستی پێکرد پێشمەرگە زۆر ئازانە و بوێرانە پەلاماری دوژمنیاندا زۆر بەباشی توانیان شوێنەکانی خۆیان بگرن ڕاستە دوێنێ هەموو یەنزە تەواو نەبوو بەڵام دوژبن پەچی کەوتبوو لەوێش لە دوو قۆڵەوە لە سێ قۆڵەوە پەلاماریاندا لە تەنیشتی یەندیجا بەڕاستەوە لەوێ سۆ خواری هەتا سۆ خواری خوارەوە لە ناوەش ینی لە ناو شارەوەش لەوێش لە قۆڵەکە دەخوارێ لە سەرەوەش لە سەرچەوەکان لەوێن دریشرا لەوێش دوان هاتن توانیان هەتا دوای نێوڕۆ و ئێوارە بەشێکی کەم بمێنێ ئەو ڕۆژ دەستی پێکردەوە جومەکە تەقریبەن لۆ دەوری سەعات یەک و دوو ئەوانە بە تەواوەتی هەموو یەنجیزە پاکرایەوە ئەم قەدی سەلام و یەنجیزە پاکرایەوە لەوێش بە دەمەوە ئێوارە ڕۆژ بنەتا چووینە نێزیکی سێتەڕەی حلێوە بەڵام لە پەلەسی سەرزرەکە مایلەوە بەڵێ کە زۆر بەرزە مایلاتی دوژمن زۆر لاوازە کە هەر جێگایەکی ڕوویان تێکەن ناتوانن خۆیان بگرن بەڵێ کە عەبدوڵڵا لەگەڵمان بمێنەرەوە گەڕێم وڵات کە حەسەن بارام لە ڕووی ستراتیژی و سیاسیەوە گرنگی ڕاوەدوونانی داعش لەو ناوچانە کە ناوچەی سەرەکی نێوان هەرێم و کەرکووک و بەغدایە چییە؟ بەڵێ سەرەتا زۆر سوپاسانەکەم لە ڕاستیە دەمێکە چی حکوومەتی ناوەند و چی حکوومەتی هەرێمی کوردستان و تەنانەت تیرۆستانیش بایەخ و گرنگی سنووری شاری خورماتویان زانیوە و بۆیە ئەبینین لە لانی کەم لە 12 ساڵی ڕابردووە بەشی زۆری ئەو چێشە و گرفتانی کە لەو سنوورە بوونە و ئەتوانین بڵێ ناوچێکی گەرم بووە لە ڕاستیە کۆمەڵێ فاکتەر هەن کە کاریگەریان هەیە وای کردووە و سنوورە ببێتە چەقی ململانیەکان خاڵی یەکەمیان ئێوە خۆتان نەزانن خورماتوە کەوێتە نێوان پارێزگای کەرکووک پارێزگای ناوەندی پارێزگای سەلاحەددین و دەڤەری گەرمیان و پارێزگای دیالە و منتقەی خانەقین ئەمە هۆکارێکە هۆکاریشی تری ئەوەیە خورماتوە هەڵکەوتەی خورماتوە کەوێتە سەر ڕێگای گشتی کەرکووک و کوردستان تا ئەگاتە بەغداد بەڕێی من هۆکاریشی تریشی بۆ ئەوە دەگەڕێتەوە ئەم ناوچەیەکی فراوانە و ناوچەیەکی دەوڵەمەنە لە ڕووی کانزاییەوە ئێوە خۆتان نەزانن بەشێک لەو ناوچەیە کە چەندین کانزای تیایە و چەندین کۆمپانیای نەوتی تێدایە لەگەڵ ئەوەش خۆتان نەزانن ئەو ناوچەیە سنوورێکە بریتیە لە کورد لە عەرەب تورکمان بۆیە ئەو ناوچەیە زۆر گرنگا و ململانیەکان تێیدا قۆڵ و کاریگەرن و ئەبێ سەرکردایەتی سیاسی کورد بایەخ و گرنگی و پرۆژەی گرنگتر و بە بەرنامەتری هەبێ بۆ ئەو سنوورە بەڵێ کە عەبدوڵڵا هەماهەنگی نێوان سوپا و پێشمەرگە و کاریگەری بردوومانی فڕۆکە جەنگیەکانی ئەمریکا و عێراق لەسەر کۆی گشتی هەڵمەتەکە چۆن هەڵدەسەنگێنی پێت وایە ئەم هەماهەنگیە بۆ ناوچەکانی سەعدیە و جەلۆلاش بەردەوامی هەبێت وەڵڵا لێرانە دەوری زۆر باشی هەبوو بەتاکەید ئەو هەنگیە دەورێکی زۆر باشی هەبوو نەکەرەوە هەنگی ئەوان هێزی پشتیوانیش هێزی پشتیوان ئەوەی دوور ئەوەش دەوری تاثیری زۆری هەبوو نەکرد لەو شەڕەیە و پەلاماری ئەو جارەی هەموو جارەکان کە پێشتر چەند جارێک پەلاماریاندا مەجالی ئەوەمان نەدا بستێک بێنە پێش
همو جاری هیزی پشتیوانی ایرانه اوی دوز لوی کوابونو لمالبن برادرانی مالبن پیانه گوتین چین داری پیویستو به هیزه اما هیزی پشتیری زور هیزه نیری نویندره دور تاثیری زوری هم بوا همو من هاو کاری یک دی بوین لو شرانه هم اوی پیسترو هم اوی اوزاره همو فرماندکان زور تباو هاو کار بوین و دور تاثیری زوری هم بو پروکانیز بتاکید لسری همو یال دوری زوری هم بو که اگر همه ناوکار نباینه لوانه پیشتری شو سرانی پیشتر که کرا نمه تاریبا بی که این بلامه و دوری تاثیری زور زوری هبو پروککانی به تاکید دوری دوری تاثیری زوری هبو لوی که دوشبن نیتوانی خورا بگرید بله اما از آیتی پیش مرگو برنی لگل من میاد رو که عبدالله که حسن برام لیستاد زور بی پیکاتو لینه کنی عراق ستایش رولی پیش مرگده کن پیتوای او هنگاوا کاریگری هبید لسر شوازی مامل کرنی لمو دوای بغدا لگل پیش مرگده و تایبتیش که وک بو همو لایک رون بو و پشتیوانی نیو دولتی پیش مرگو کردستان دکرید دیاره ایوه وکو میدیا کاران آگای او هن که ساکار رومالی هوالکان و چندین راپورتو لیدوانی هاولاتیان تان لو سنوره لبردست آیا اوی که ایم روشانه بینین خلق لو سنوره براستی بتایبتی لندتوکانی تر برا ترکمانکان و برا عربکان همویان داوای هیزی پیشمرگه کن چکا هیزی پیشمرگه ایسه بو تفریاد رست یک بو تواوی عراقی کن من نمونه کم رو لگل برس قای مقامو هندیک لپیشمرگه داری نکن هندیک یارمتی برئیس زیرو خان من بردو امرلی و سردانی خلکی او شهر من که لراستی همویان به چپل کتان و به اوتافات و اوانه و پیشوازی علیه مکرد چکا پیانوه پیشمرگه هیزه چی رزگار کره و پیشمرگه هیزه که اتوانه ترکمان و عرب و همو پیکاتکن بپاریزه و سر و مالی ها اولاتیان ایمه جاوازی منه لهمو او هیزانی که لهشتا سال را بردو العراق بونیان هبو لجه ناوی جاجا بهند بویا بله پیشمرگه ایسا فریاد رسی عراقی کانا و لهر شوینک پیکاتی چه عراقی توشی گرفت یکه به پیشمرگه با امین دانا و پیشمرگه با هیز دانا که اتوانی سر و مالی بپاریزه ایما ایسا که لگل ترکمانکان روشانه هاولاتیانی ترکمان سردانی ایما اکان و فرمانده پیشمرگه ابینن و سرکردکان ابینن و خود انجلیدوانکان ایم دوائی امرو دوین برپرس و هاولاتیانی ترکمان تنبینی چو ستایشی پیشمرگه و رولی پیشمرگه یعنی کن بله پیموه کاریگری باشتر دانا لسر سمعتی پیشمرگو کردو رولی اما لهاوچش سیاسی کن عراق بله کاغ عبدالله داعش بو هیزو هاد کل چند روز یک دا توانی چندین شهر عراق دا جیر بکات لیستاش دا لروبرو نوکان دا هرسی پیو دیارا برای تو وکو فرمانده اک داعش لعراق دا برو چو حال دیتو هنگاوی دا هاتوی چی دبید دا من خنات مویا داعش برو نمالت بید بتاکی جاری اکام داعش طبعاني لزور شوينة وصاركتون بدز بيني يارا ديش عراق وقته وشري نكر بشي زوري بشي لديش كان بيوندي بيوها بو او زيش او برين بشي كان بيوندي بيوها بو طبعاني لزور شوين سيطرم كاتسر كان بيبكي موصي بطاعوتي كتدس سكو تقماني زوري كتدس بوي او سكو تقماني خلقتي زوري بقاكار توانی لزور شوین فرکوتن بدست بینی بلان ایسا که عبینم بتاکید برو نمال اغواد لبروی ایسا بریو نیلی وقتی زور خرابا بتایبتی ایسا هم هنجک هیا لبینی خومانوزی شعراق وانا اوش دورو تاثیری زوری هیا ایزی کشمرگا بتاوتی زور بباشی شراکات که سامو کوکرد در رگایش کمانی لوی زیادر کشر بکن بلان شاکرنده کمان لپیناوی عشتی حزمان لشارنية شارمان اللبو عشتيا واني حزمان لشاربي بله كاك حسن ليسادا وفدي دانو سانكاري كورد لبغدا لقفتو قودان لقل لعنا كاني ديكا لباري بيكيناني حكومتي داهاتو بيتوانيا او وفدا دبيت برسي جيجير كرني يك جاري كي بيشمرقا لسنورانا يك لايب كاتوا بيقو من سرطا بيشمرقا خلقي مولاتيا اما خاكي پیشمرگه و اما خاچی کرده شته چی نامونیه پیشمرگه لسر خاچی خوی و برگری لخاک و نشتمان و لحولاتیانی خوی و لتوایی پیکاتکانی تر بکه بله زور گرنگه
دبي وفدي دانس تانكاري إما لبغا ولقل برفسع عراقي كان مكور من لسره وواجخ لسره وبكنواك ببي دستور وببي ياسا إما ما في خو معنى هذي بيش مرجله وناوتشان بيه خو أجر دسلا داراني نوع عراق رازين بن والله هلا شيء زور جورو كشندة أجر خوان خواست سركدايتي سياسي إما يعني وفدك إما مل بو بدن كخوان خواست برياري شيء واهلا بدري پیش مرگله و ناوچانه بوچو یک شین تو پیش مرگا لراسیا خلچی مولاته و ابی پاراستنی امنیتی ها اولادیانی ایما و خاچی ایما و او ناوچانی که نگ ناوچی اتوانی بلای ناوچی داجی کراو بونه تا یستاکا دبیل جر پاراستنی پیش مرگا بی و پیش مرگلم ناوچانه بمیتو و جو به هیچ لدوانو هیچ هاوچشه چی سیاسی ندهین و براستی حق نیه بخریتا من بخو مکا اولاتی چی ام نشتمانه ام اولاتا پیموه او هر حق نیه بخریتا چوارشوی پروژه گفتو گوکانی ایمه لگل حکومت عراق بوچی بچی حقی خو باشا و نامونی خو و هیزی داره چی نیه و هیزی ام اولاتی و خوانی ام اولاتی بویب ارچی که ولاتەکەی خۆی بپارێزێ و حق نیە ئەوە بکرێتە خاڵێک و مشتمڕی لێ بکرێ لەبری ئەوە بڕۆین چارەنووس لایەنە سیاسی و کارگێڕەکەی ئەم ناوچانە یەکلاکەینەوە و لەسەر بودجە و میزانی پێشمەرگا موچەی پێشمەرگە مشتمڕکەین نەک لەسەر ئەوەی کە پێشمەرگە بۆ لێرە بێ یان لێرە نەبێ خۆ ئەوان خاوەنی ئەم وڵاتە نین بەتەنها تاکو ئەوە بەسەر ئێمە بسەپێنن پێشمەرگای ئێمە کوڕ و کەسوکاری ئێمە کە چەچی لەشان کردو و خاچی خۆی ئەپارێزێ خەڵکی منەت بکا بەسەرمانە من براسي هر اصلا او حق نبو بخريته چارشوي گفتو گوكاني ايما لقل بغدا و ابوايا لسر او لسر ديان خالي زور گرنگه ايما مشتمر رو گفتو گو لقل دسلا داراني عراق بكين اما ولاتي ايما وابريارة ليره نروين لخاچي خوما نروين بله زور سفاز بوهر يقل حسن بارام جاگري لپرسراوي ملبندي گرميان يشتين الشمالي كرسان لخورماتو واروها كاك عبدالله بور لپرسراوي محوري خورماتو هزاكاني پیشمرگا دكتور فؤاد معصوم سروكماري عراق رايقيان دهنقا وكان يبيكيناني حكومة برو بيش ودرواتو قفتو